خۆشەویستەکام، ئیمانما هەن و شیرینی ئیمانیما هەن. فرێنێ ئانەی عەوداڵێ ئیمانی نێ، کەمێنێ ئانەی عەوداڵێ نێشۆنەو ئانەیرە کە شیرینی ئیمانی چەژا و خزمەت شەنە بە. چەنی زوان و ئینسانی وەشترین چێ و لاش و لا گرد و ئینسانیەت و شیرینە. پێغەمبەر خوای صلی اللە علیه وسلم وشە و شیرینیش بەکار ئاردێنێ وەرانوەر و ئیمانینە کە ئینسان دڵشەنە چەنی شیرین بۆ و چەنی سەقامگیر بوو. ڕوایەتێ وەنە تامش بەکارادن تام فەرماوە لا یجد طعم الایمان فەرماواش تام و ئیمانی مەکەرو ئەپی شێوازە پەنجێ وێژ پەنجێ مبارەکەش نیاد لە دەمیش تەڕش کرد و بەرژ ئارد چەنی کەسێوە لەزەت کەرەوە ئەپا شێواز تام و چێوێ کەرەوە پا شێواز فەرماواش لا يجد أحدكم طعم الإيمان وهو يشير بأصبعه إلى فيه ويبل طرفها حتى يؤمن بالقدر حتى ئیمانش کامل نەوە بە قەدەری قەدەر و خوای چەنینە ئیمانەوە سابتش نەبۆ سەرش وحتى ويعلم بأنه ميت ومبعوث بعد الموت حتى ئیمانش بە مردەی و زیندوو نەبۆ تام و ئیمانی مەکە مەزانو لەزەت جە ئیمانەکەش مەکەرۆ ئەشم ئینێ جێبەجێ کەرۆ ئینجا لەزەت جە ئیمانەکەش کەرۆ ئەشم دڵشەنە ثابت بۆ ئیمان بە قەزا و قەدەری ئیمان بە مردەی و زیندەبیەیو. مجاهید یونجە تابعیەکە و موفەسیرێ گەورە و قورئانین فەرماوۆ، احب فی اللە هەرچیڵ وەش گەرەک بی تەنها وەرو خاتر خوای وەشڵ گەرەک و ابغض فی اللە هەرچی قینی چڵچەنەش بی تەنها وەرو خاترە خوای قینی جە چێوێ بۆ یا جە کەسێوە بۆ و والی فی اللە و عادی فی اللە تەنها وەرو خاترە خوای موالات و وەشەویستی بەربڕە و دوژمنایەتی بەربڕە و یعنی ماناکێش ئینە کە تۆ لاوێ تۆ میزانێ بنێرە میزان میزان و تۆ وەلا و بەڕا و وەشەویستی و قین بێنە تەنها مەسەلێ خوای نەجەل لە جەلال حچی تر نییە بەش و نەفس و شەهەوات و ئینیشان نییە. فەرماوە فإنما تنال ما عند الله بذلك والله پینێ لا خوای چێوڵ دەستگیر بۆ ولن تجد حلاوة الإيمان وإن كثر صلاته وصيامه حتى يكون كذلك بخوا إنسان قد شیرینی ئیمانی مەچەژۆ با فرە فرە نمێج کەرۆ ڕۆچێج گێرۆ حەتتا وەکو ئەپی شێوازە نەبوو واتە بەش و عەقیدەش جە وەلاء و بەڕائی نە فرە ساغ و پاک بوو. هەر یۆجە ئێمە جەگر کاتێ ئارۆنە زیاتر گەرەکمانە لەزەت جە دینەکەیما کەر نمۆ بە تەمەڵی نماکەری و بە تەمەڵی بڕواکەری جای چانە هەن گەنجی چانە هەن ئەرێ کاکە چی نما مەکەری یعنی عوزرێ چانێ مارەوە سەرەڵ سوڕمن گەنجێ ماچۆ وەڵا مامۆستا من نما مەکەر و چی نما مەکەر وەڵا داخی ئاخوندەکان خەسە ئاخوندە شیعینە خۆ مەلاکێ تۆ سوننێنە نەگبەت تۆ خەڵ چیە سەر ئایشەوە تۆ بۆ دینداری تاعەت وەڵ کەرە وەڵا هەر زەرە کەرونە قازاج مەکەرونە هەر کاسپی کەرو جا ناقشە سەر نمێتەوە ئاست و مستەوا و خەڵکی جە لەزەتی نەفرە وەستنەرەوە چونکە لەزەت مەکەرەوە جە کۆڵێش کەرەوە نما جە کۆڵێ مەکریەوە تاعەت جە کۆڵێ مەکریەوە تاعەت بە وەشەویسی کریو ئارۆنە ئەگەر دڵما پەڕ نەکەرمە جە وەشویسی خوای و و بەری چش نەبڕمە پێی خوای جل جلال و پێی پێغەمبەر و خوای صلی الله علیه وسلم دڵی ما بەرا پیلە پۆلارە ئی گرد و چێوە دروستی کردن پێ مەشغوڵ کردەی گەنج و ئێمە و پێی فەوتنای گەنجی ئێم گەنج و ئێم ئێمە جەگر کاتێ فرەتر هەرمانەما پانێنە کە گێڵمەوە پێی حەقیقەتە ئیمانیەکە وەرو ئانەی لەزەت ورگێرمە جە ئیمانیمە ئی تاعەت و عەبدایەتیا کەرمێشە لەزەت ورگێری. ئیمامی غەزالی قسەی وەشانە خزمەتانە باسش کەر و کۆتایی بە وتارەکەی مارونە فەرماوە ئاگاڵ چە نەبوو دائیمە وەڵێ ئاینە هەرمانە کاڵکەری نیەت بار ئەگەر غەفڵەتڵ بی نیەتڵ نار گرجار گرجان نیەتت نەوز دڵە چاکاتەنە توش و غەفڵەتی بی لەزەت مەکەری دەس و دیم گێری بە ئایەوە چی دەی نیەت بارە خوایە گیان قسەی کەرە چەنی رب العالمین و خوایە گیان ئینێ چەنی وەرو خاتۆ تۆ جێبەجێم کەر یا ئیلاهی بەخوا سەردم بی ناڕەحەت بیە تەنها مەبەستم تۆ بێنی یا ئیلاهی با لەزەت وەرگێری دوعا کەری دەسەکا بەرز کەریۆ یۆ چا چێوە کە ئینسان بەرزش کەرەوە وەردەم و خوانەوە وەسیلەن و خوا دوعا کێشگیرەکەرە کردەوە ساڵحەکێ تۆنێ دە نیەت بارە تا چوار کردەوە ساڵحی واچی وەردەم و خوای نەجەل لە جەلال و لەزەت وەرگێری خوای گیان وەرو دەست و دیمەکەم جەڕوە سەر دەکەنە وەرو فلانە ڕۆم نماو بەیانی لوانە پێ مزگی فرە سەردیج بێ وەرو ئانێ وەرو ئانێ یا ڕەبی خوایە. بەرەکێ ڕەحمەتی وە نەکەرۆ دەروەکێ وە نەکەرۆ یا ئیلاهی. هەر یۆجە ئێمە پێویستمە پانێنە پی ڕۆحیەتۆ تەعامل چەنی مامەڵە کەرمە چەنی ئی عەبدایەتی و تاعەتێمە کە نما کەری پاسە مەزانە جە کۆڵێژ کەری و ڕەمی کورە بە وەشەویسی و واز جە دنیاکەڵ بار ڕەمە جە دنیاکەڵ بۆ پەی نماکەڵ نەک جە دماکی بڕی پەی دنیاکەڵ بە عەکس. ئا کاتێ کە ئێمە فرە فرە ئیمانما کزە هەر بە حاڵ نماکێ جە کۆڵە کەرمێوە غەزالی فەرماوە هەر ئەچا کاتەنە بەس نیەتێ ساخڵ بۆنێ دڵڵ مردنێ واچە ئەی دڵ ئی نمێ پێ چێشی کێ ڕاسە غەفڵەتە ئیمانڵ زەعیف بیەن پەلە پەل گەرەکتان نماکی کەری جە کۆڵش کەرێ ماچ یە کوچە مردە یە کوچە وەڵێشەنێ خوایە ئینێ وەرو تۆ کەرونە شەیتانی زۆر پێ ئەردەنا بەخوا هەر ئەنەم پەنە کەری و بە سەریعی کەروش ماچ لەزەتێ وەژ وەنە ورگێرین بەس پەلە پەلە گەڵ جەوێڵ نێ بە غەفڵەتۆ کەری حێجی ئیسفادەش وەنە مەکەی وەرو ئانەی مردە وەران وەرو تاعەتەکە گەرەکتە بەخشی مەبەخشە جارێ مردە کوچێ پێی چێشیش بەخشی پێی کێش بەخشی خوایە تۆ زانی من ئی زەڕە وێ محتاجە ئانە دام وەرو خاتر تۆن ئی کەلیماتە دڵ تەرەبارە لەزەتێ فرە گەورە جە تاعەت و عەبدایەتێک هەڵوەرگێری خوایە گیان ئێمە جە ئارۆن ئارۆن جەگر کاتێ وەما زیاتر عەوداڵێ ئانێنمێ کە لەزەت جە دینداریما کەرمێ یا ئیلاهی شیرینی ئی دینە وەوزە دڵما یا رب العالمین خوایە دڵما ثابت کەرە سەر ئی دینە یا اکرم الاکرمین. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين أقم الصلاة يرحمك الله.